بیمە ئاسوودەم خوێندن پیشەما هەردام کوتا بیمە ئاسوودەم خوێندن پیشەما هەردام لەکرێ بەردا دەخوێنم ئاواتم بەفری دێنم لەکرێ بەردا دەخوێنم ئاواتم بەفری دێنم ئێمە جوست و چالاکین پێشەنگین و بێباکین ئێمە جوست و چالاکین پێشەنگین و بێباکین چرادا دەگرتێنین نەدانین لە بندێنین چرادا دەگرتێنین نەدانین لە بندێنین قوتابخانە ماڵمانە خێزانی دووەممانە قوتابخانە ماڵمانە خێزانی دووەممانە فێرخوازانی خۆشەویست سڵاو هاتمۆلاتان بە بابەتێکی تر پێش ئەوەی بینە سەر بابەتەکە بابەتی نوێمان بابەتی کۆم باس دەکەین بابەتی پێشووترمان چی بوو دوو مێشولە بوو باسمان لە مێشولە کرد زانیمان مێشولە چییە زیندەوەرێکی بچووکی زیان بەخشە لەو شوێنانەیە زیاتر لەو شوێنانە دەنیشێت لە شوێنانە دەژی کە پاشەڕۆی لێیە پیسە یاخود لە شوێنە زەلکاوەکان بەڵێ ئێستا ببینە سەر بابەتێکی نوێ ئەویش بە ناوی ئەنجامی لە خۆبایی بوونە گوڵەکانم لەگەڵ من بن کاتێک دەیخوێنمەوە بزانین بابەتەکە باز لە چ دەکات لاپەڕەکەشتان پێ دەڵێن گوڵەکانم لاپەڕە 94 بکەنەوە لەگەڵ من بن دەستی لە سەردانن گوڵە جوانەکان فەرموو با دەست پێ بکەین ئەنجامی لە خۆبایی بوون لە پشووی نیوەی ساڵ چوومە سەردانی ماڵی باپیرم کە لە گوندێکی خۆش لە بناری چیای سەفین دەژین شەوێکیان داپیرە ئەف چیرۆکە خۆشەی بۆ گێڕاینەوە داپیرە گوتی ڕۆڵە خۆشەویستەکانم لە دارستانێک کۆمەڵە درەختێک دەوری دارچنارێکیان گرتبوو لە زیانی باو بۆران و زریان دەیان پاراست دارچنار ساڵ لە دوای ساڵ هەڵدەچوو بڵندتر و بەهێزتر دەبوو داوای لێهات بەسەر هەمووان کەوت دارچنار لە خۆبایی بوو فەرمانیدا ئەم دارگوێزەی لای ڕاستم ببڕن چونکە پێشی هەتاوی لێگرتووم ڕۆژێکی دی گوتی ئەفدار سێوەی ژێر پێم داپاچن چونکە ڕگوڕی شەی لەهی من ئاڵاوە بەم جۆرە بە فەرمانی دارچنار هەموو دار درەختەکانی دەوروبەری هاتنە بڕین و خۆی بەتەنیا مایەوە ڕۆژێک بایەکی توند هەڵی کرد و دارچناری بەملا و بەولادا برد هەرچەندە ڕەگ و ڕێشەی لە قوڵایی زەوی قایم کردبوو بەڵام توانای خۆڕاگرتنی نەبوو لە ناکاو قرچەی لێوەها پشتی تێکشکا و کەوتە سەر زەوی داپیرە گوتی ڕۆڵەکانم ئەگەر مرۆڤیش لە خۆبایی بوو وەکو ئەو دارچنارەی ناو ئەو دارستانە بە زەویدا دەکەوێت و پشتی دەشکێت گوڵەکانم جارێک کە دەیخوێنمەوە بۆ زیاتر تێگەیشتنتان بابەتەکە نەگۆڕن تکایە بەڵێ ئەنجامی لە خۆبایی بوون ئەبزانین باز چ دەکا لە پشووی نیوەی ساڵ چوومە سەردانی ماڵی باپیرم کە لە گوندێکی خۆش لە بناری چیای سەفین دەژی شەوێکیان داپیرە ئەف چیرۆکە خۆشەی بۆ گێڕاینەوە داپیرە گوتی ڕۆڵە خۆشەویستەکانم لە دارستانێک کۆمەڵە درەختێک دەوری دارچنارێکیان گرتبوو لە زیانی باو بۆران و زریان دەیان پاراست دارچنار ساڵ لە دوای ساڵ هەڵدەچوو بڵندتر و بەهێزتر دەبوو داوای لێهات بەسەر هەمووان کەوت دارچنار لە خۆبایی بوو فەرمانیدا ئەم دارگوێزەی لای ڕاستم ببڕن چونکە پێشی هەتاوی لێگرتووم ڕۆژێکی دی گوتی ئەفدار سێوەی ژێر پێم داپاتن چکە ڕگوڕیشەی لەهی من ئاڵاوە بەم جۆرە بە فەرمانی دارچنار هەموو دار و درەختەکانی دەوروبەری هاتنە بڕین و خۆی بەتەنیا مایەوە ڕۆژێک بایەکی تند هەڵی کرد و دارچناری بەم لاو بەولادا برد هەرچ
چەندە ڕق و ڕیشەی لە قوڵایی زەوی قایم کردبوو بەڵام توانای خۆڕاگرتنی نەبوو لە ناکاو قرسەی لێوە هات پشتی تێکشکا و کەوتە سەر زەوی داپیرە گوتی ڕۆڵەکانم ئەگەر مرۆڤیش لە خۆبایی بوو وەکو ئەو دارچنارەی ناو ئەو دارستانە بە زەویدا دەکەوێت و پشتی دەشکێت قوتابی خۆشەویستەکان وەرنە سەر واتای وشەکان واتای وشەکان وشە واتە پشوو حەسانەوە باوبۆران بای توند و بەهێز کە بارانیشی لەگەڵ بێت هەڵدەچوو بڵندە بوو لە خۆبایی بوو فیزی لێ پەیدا بوو داباتن لق و قەدی ببڕن لە ناکاو لە ناوەخت لە پڕ بەڵێ پێش هەموو شتێک ئەو بابەتە جوان لە تیارۆسەکانتان دەنووسنەوە دوای ئەوەی کە نووسیدانەوە چەندین جار دەیخوێننەوە بەڵێ بەئسە سەیری وێنەکە بکەین بە پێی وێنەکە ئەو بابەتە ڕوون بکەینەوانێ دارچنارێک دەبێت زۆر لە خۆبایی دەبێت با بزانین بەس ئەو چیرۆکە لە چێوە سەری هەڵداوە دەڵێ کاتێک پشوونی وەی ساڵ دەبێت منداڵێک کەسێک وەکو ئێوە دەچێت بۆ سەردانی ماڵی باپیری لە گوندێکی خۆش دەبێت بۆ ئەوەی زەوێکی خۆش وەرگرێ عادەتەن کە دەچینە ماڵی باپیرمان یان ننکمان ئەوانە بەسەرهاتی زۆر خۆشیان لە ئەزممویان تکا هەیە شتی خۆشمان بۆ دەجێڕنەوە ئێستا لێرە ئەوەش باسی ئەوە دەکات کە کەسێکە دەچێتە ماڵە باپیری لە گوندێکی خۆش نەنکی بەسەرهاتی خۆش دەجێڕێتەوە یەکێ لەو بەسەرهاتانە بەسەرهاتی دارچنارە لە خۆباییەکەیە بەڵێ لە گوندێکی خۆش دەژیان ماڵی باپیری لە گوندە خۆشە کە دەژیان دابیرە کۆمەڵێک چیرۆکی لابوو چیرۆکێکی بۆ جێڕانەوە چیرۆکەکە ئەوە بوو کە باسی لە دارچنارێک دەکرد دارچنارێکی لە خۆبایی ئەو دارچنارە بێزەحمەت ئەگەر جوان سەیریکەن دارچنارێک بوو کۆمەڵێک دار دەوری ئەو دارچنارەیان گرت بوو ئەو دارچنارە ڕۆژ بە ڕۆژ هەڵدەچوو ڕۆژ بە ڕۆژ بەرز دەبوو کاتێکە دیتی بەرز بوو لە خۆبایی بوو فەرمانی دەرکرد کوتی ئەو دارگوێزەی لای ڕاستم ببڕن لە لای ڕاستی لەو لایەی دارگوێزێکی لێ بوو کوتی دەی بێبڕن زۆر لە خۆبایی بوو زۆری خۆپێ گەورە بوو وۆچە بەرز و گەورەیە لە چاودارەکانی کە وای زانی هەر خۆی هەیە لە دنیادا ئەودا فەرمانی دەرکرد دارسێوێک لە ژێر پێی بوو تیەڵا ئەوەش ببڕن وردە فەرمانی دەرکردەی ئەوە داپاچن و ئەو والێکەن و هەتا ئاخیری بەتەنها مایەوە خۆی بەتەنها ماوەتەوە وەکو ئەها لە وێنەکەش ئەگە سێریکەین دارچنارەکە بەتەنها ماوەتەوە دوای ئەوە بایەکی زۆر تون دێت ڕۆژێک بایەکی زۆر تون دێت دارچنارەکە خۆی ڕناگرێت چکە بەتەنهایە پێشتر بڵین دارەکانی کەی لەگەڵ بوون کاتێککە دارەکان کەی لە پشت بوون یاخود لە پێشی بوون لە دەوری بوون ئەو داروشتانە ئەو دارچنارەیان پاراستووە لە زیانی باو بۆران بەڵام ئێستا هیچ دارێکی لە تەنیش نەماوە هیچ کەسێک نەبی پارێزێت چکە ئەوەندە خۆ بە گەورەزان بوو بۆیە ئەو ڕیارێ دەرکرد ئێستاش کە بە توندەکە هات خۆڕانەگرت و پشتی بە عرس کەوت و بە زەویدا بەربەوە ئینجا داپیرە گوتی ڕۆڵەکانم داپیرە واتە نەنگیان وتی ڕۆڵەکانم ئەگەر مرۆڤی لە خۆبایی بێ وەکودا ئەو دارچنارەی لێ دێ پشتی بە زەویدا دەکەوێت و دەشکێت بەڵێ ئەگەر بێت و ئەو بابەتە بەستینەوە بە ئاینی پیرۆزی ئیسلامەوە خوای گەورە لە سوڕەتی النەحل ئایەتی 23 دەڵێ إنه لا يحب المستكبرين واتە خوای گەورە کەسانی خۆ بە گەورەزانی خۆش ناوێ ئەو کەسانەی کە هەمیشە شانازی بە خۆیانەوە دەکەن و هەروەها فەرمودەش هەیە لەسەر ئەوە پێغەمبەرمان درودی خوای لێبێ دەفەرمێت هەر کەسێک بە ئەندازەی گەردیلەیەک خۆ بە گەورەزانینی تێدا بێت ناچێتە بەهەشتەوە ئەو ئاەت و فەرمودانە بۆ ترساندن نییە تەنها بۆ ئەوەیە کە خۆمان دروستکەین بە خۆمان دابچینەوە ئەگەر ئەو شتە لە دڵماندا هەبێت نەیهێڵین بەڵێ و هەروەها مرۆڤ هەیە بەهۆی جلوبەرگەوە بەهۆی جوانیەوە پۆست و پلەپایە یاخود زانست و زانیاری بەوانە لە خۆبایی دەبێت بێگومان لە خۆبایی بوونیش دەردێکی کوشندەیە بە بڕوای من مرۆڤەکان هەموو کات گەورن بەڵام تەنها لەو کاتەتا بچووکن کە خۆیان بە گەورە دەزانن بەڵێ کەسی لە خۆباییش ئەو کەسی کە لە خۆباییە
عادەتەن ئەوەی کە لە خۆباییە واز دەکات لە هەموو کەس زاناتر و ئازاتر و لێهاتووتر و شارەزاترە بەڵام لە ئەسڵیشدا وانە. لە خۆباییبوونیش پێش ئەوەی باڵ بە مرۆڤ ببەخشێت قاچەکانی دەشکێنێت کەواتە بۆمان دەرکەوت کە لە خۆباییبوون شتێکی باش نییە ئەگەر بێت و ئێمە لە خۆبایی بین وەکو ئەو دارچنارەمان لێدێ پشتمان بە زەوی دەکەوێت و دەشکێن. لە خۆباییبوون چما لێ دەکات لە خۆباییبوون لە بەهامان لە نرخمان کەم دەکاتەوە واروەها کاتێک تۆ شتێکت زیاتر زانی مانای ئەوە نییە کە تۆ گەورەتری یاخود نابێت لە خۆبایی ببی بەڵکو تەنها تۆ بەهرەیەکت زیاترە لەو کەسەی بەرامبەرێت. ئەوە ڕوونکردنەوەیەک بوو دەربارەی ئەو بابەتە. ئێستا ئەگەر بیت و بینە سەر ڕاهێنانەکە بەرزای ڕاهێنانەکە چ دەڵێت؟ واتە وشەکانیشمان زانی دەتوانن واتە وشەکانیش بنووسنەوە هەر بشی زانن بۆ زانیاری خۆتان. ئەو پەرازانەش هەیە بە دەستکارەوە لە گوڵبەهارە کتیبی دوو ئەحمەدی کاکەمەمی وەرگیراوە هەر بیزانن کە لە وەرگیراوە. بەڵێ ئێستا لەگەڵ من بن بیکەنەوە بەڵێ کتێبەکانتان بکەنەوە ئاوا لە پێشتان داینین و هەروەها دەفتەرەکانیشتان قەڵەمێکیش بەدەست بگرن لەگەڵ لاستیک و ئەو شتانی کە پێویستن. بۆچی یەکەم دەڵێ بۆچی کۆمەڵە درەختەکە دەوری دارچناریان گرتە بۆ دەیگوڵەکان لەبەرچی بابەتەکان بزانم بابەتەکەتان لەبیر ماوە بۆچی دەیان پاراست چونکە بۆچی کۆمەڵە درەختەکە دەوری دارچناریان گر بوو؟ دارچنارەکەیان دەتوانین بڵێن چونکە یاخود دارچنارەکەیان لە زیانی باو بۆران و زریان دەپاراست. بەڵێ دارچنار فەرمانی چیدا؟ یەکەم فەرمان خۆی فەرمانی کەشی تێدایە کە فەرمان دەدا بڕیارێک دەردەکا بەڵام یەکەم بڕیاری چ بوو؟ بڕیاری ئەوە بوو کوتی ئەو دارگوێزەی لای ڕاستم ببڕن. مرۆڤی لە خۆبایی مرۆڤ کە لە خۆبایی بوو چی بەسەردێ؟ مرۆڤ وەکو چی لێ دێت ئەگەر بێت و ئەو خاڵی سێیە ببەستینەوە بە بابەتەکە مرۆڤ کە لە خۆبایی بوو چی بەسەردێ؟ وەکو ئەو دارچنارەی ناو دارستانەکە بە زەویدا دەکەوێت و پشتی دەشکێت. بەڵێ ئەوە یەکەم مازانی چیە؟ کتمان بۆچی کۆمەڵە درەختەکە دەوری دارچناریان دابوو؟ چونکە دارچنارەکەیان لە زیانی باو بۆران و زریان دەپاراست. دارچنار فەرمانی چیدا؟ یەکەمین کوتم بڕیار چ بوو؟ ئەو دارگوێزەی لای ڕاستم ببڕێت. مرۆڤ کە لە خۆبایی بوو چی بەسەردێ؟ بێگومان وەکو ئەو دارچناری ناو دارستانەکە بە زەویدا دەکەوێت و پشتی دەشکێت. بەڵێ ئێستا ئەوە دەسڕمەوە. ئەوە یەک ڕاهێنانی هەبوو لەگەڵ دوو چالاکی هەیە بەرزانین چالاکی یەکەم دەڵێت. هیوادارم بتان نووسی بێت. ئەگە هەر لەسەر کتێبەکەش بینووسن زۆر ئاسایی ئەبوو ئەوەی لەبیرتان بمێنێت کاتێکەوە بابەتی دەخوێننەوە. چالاکی یەکەم دەڵێ کتمانێک ڕاهێنان بوو چالاکی و یەکەم و دووەممان هەیە خوێنکاری خۆشەویست ناوی پێنجداری بەردار و پێنجداری بێبەر ببێژە و پاشان لە تێنووسەکەت ناوەکانیان بنووسە. ئەمە کۆمەڵێک دارمان هەیە بەردار و هەروەها داری بێبەریشمان هەیە. ئەو دارانی بەردارن واتە دەتوانین لە بەروبوومەکەیان بخۆین و هەروەها لە سێبەرەکە و لە زۆر سوود وەرگرین. دار هەنارە، دار پڕتەقاڵە، دار سێوە، دار گوێزە، دار هەنجیرە و هەروەها ئەو دارانەشی کە بێبەرن دار سنەوبەرە، دار ژاڵەیە، دارگەزە زۆر داری کەشمان هەیە. و هەروەها ئەو دارچنارەی نا ئەو دارستانەش و هەروەها داربیش. بەڵێ ئەوانە دەتوانن هەر ئاوا تەنها بەدەم بیانڵێن
نەشیان نووسنەوە ئاساییە ئەگەر بشیان نووسنەوە بۆ زانیاری خۆتان ئەوە شتێکی باشە. وەرنە سەر چالاکی دووەم. چالاکی دووەم تکایە قەڵەم بەدەست بگرن. بەهێز دەبێتە بەهێزی. قوتابی ئازیز تۆش ئەمانەی خوارەوە وەک نمونەی سەرەوە لێ بکە کەواتە تەنها سی بۆ زیادکراوە تەنها یی بڵند دەبێتە چی؟ بڵندی. جوان دەبێتە جوانی. کورت کورتی. خۆش خۆشی. زیرەک زیرەکی. مەزن واتە گەورە مەزنی. نەرم نەرمی. چالاکی سێیەم دەڵێ ئاگرکۆدان دەبێتە ئاگردان. قوتابی خۆشەویست تۆش ئەمانەی خوارەوە وەک نمونەی سەرەوە لێ بکە. گوڵ کۆدان یەکسانە بە گوڵدان. شەکر کۆدان شەکردان. چا کۆدان چادان. خوێ کۆدان خوێدان. گوڵدان ئەوەی گوڵی تێدا دەکەی. شەکریش بزڵەبەت ئەوەی شەکر چاش بەو شێوەیە خوێش بەو شێوەیە خوێدانەکەش بەو شێوەیە. وڵەکانم ئەو بابەتی ئەمڕۆمان بوو بە هیوام سوودێکی یەکجار زۆرتان وەرگربێت تا بابەتێکی تر بەخواتان دەسپێرم. خواتان لەگەڵ. قوتابی ما ئاسوودەم خوێندن پیشەما هەردەم. قوتابی ما ئاسوودەم خوێندن پیشەما هەردەم. لەکوێ بەردا دەخوێنم ئاواتم بەفری دێنم. لەکوێ بەردا دەخوێنم ئاواتم بەفری دێنم. ئێمە جوست و چالاکین پێشەنگین و بێباکین. ئێمە جوست و چالاکین پێشەنگین و بێباکین. چرادا دەگرتێنین نەدانین لە بندێنین. چرادا دەگرتێنین نەدانین لە بندێنین. قوتابخانە ماڵمانە خێزانی دووەممانە. قوتابخانە ماڵمانە